سلامی خوای گەورەتان لەبێت هاوڕێیانی ئەزیز و خۆشەویستی خواردن و خۆشی ئەژین داوود لەگەڵتان دام خۆشەویستانم بە حازرکردنی گەرمە کوتاه خۆشەویستان تێبینەکی گچکەتاندا پێم لە سەر بابەتەکە داوای تێبینیم کردبوو شێوازی دروستکردنی خۆتان بنووسن لەسەر گەرمە کوتابە گۆشتەکان هەمووی گوتی پیاز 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 پیازی سوڕکراوە لە کاتی دێم بکە ناوی ئەوەتە وای لێ دەکەین زۆرمان بدڵە پیازەکەم سوڕ کردەوە لە زەیت من خیدری عیشم تگری تامی پیازەکە خۆش بیت لێر لە منزڵەکە جوایە زی دەکەمەوە پیازەکە لە بۆی منزڵەکە نەشۆم تەنبەڵانە تاقەتم نەبوو ماندی بووم هیلاک بووم لە سەفەر بووم لە عینە منزڵ دوو ئەوەندەی گەنمە کوتایەکە ئاوم کوڵاند خێشم تێکردێ لە ڤیدیۆکە دەرنەچووە شایەتی ئەوە دەدات کە زۆر هیلاکم بەس خواردنیش هەر دروست دەکەم گەنمە کوتایەکەم نی ساعت پێشەوە وەختی لە ئاو کردبوو جوان شتمەوە کردمە ئاو خێواوە کوڵاوەکە کە حازرم کردبوو زەیتیشم تێنەکرد لەبەرەوەی پیازەکەم لە زەیت سۆر کردەوە دوای پیازەکەی تێدەکەینێ زەیتەکەی ئەو دەستەوە ناو خواردنەکە ئاگرەکەی سەرەتا زۆر بوو کە ئاوەکەی نەما ئاگرەکەی کەم دەکەین پیازەکەشی تێدەکەم گۆشتی حەڵاڵیشم بەدەست ناکات خۆشەویستان لە ئیتاڵی بووم دەتانن بە گۆشت بە مریشیش دروستی بکەن بە گۆشتا و بە مریشکاوکەش دروستی بکەن هەم گۆشتەکەی تێدا بێ هەم ئاوی گۆشتەکە و هەم ئاوی مریشکەکەش بەکاربینن دوای ئەوەی لە دێمەکە تەواو ببوو حازر ببوو لەیلا چەند خەوم لێکرد بۆ ئاخای تاتاریش هینا بیە قڕانێ و بڕانێ هەمووی خواردو هەموو لایەک ناخۆش و بێمنیش ناخۆش عینە خواردنم دووبارە کردەوە لە بەریتانیا خۆشەویستان ڤیدیۆی کۆتاییم لە بەریتانیا لەبوو حازر کرد هیوادارم ئێوە ئازیز و خۆشەویستیش بەو شێوەیە تاقیبکەنەوە دڵنیان بەدڵتان دەبیت بۆچی من دووبارە و سێبارەی لێ دەکەنەوە چاوەڕوانی وێنەی تاقیکردنەوەکانتانم لە خێر و خۆشی بەجێتان دەهێڵم کاتێکی خۆش خواتان لەگەڵ خۆشەویستانم خواحافیز